باس لە سایکۆلۆژیای ڕواڵ یاخود هەرزەکار ئەکەین. هەریەکەمان بە تەمەنی هەرزەکاری و ڕواڵیا تێپەڕیوین. با بزانین ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین لە نێو خێزانەکانمانا مامەڵە لەگەڵ ڕواڵەکانمانا بکەین، ئەوان پێویستیان بە چیە، چەندە گرنگە زانیاری تەواویان لەسەر تەمەنی ڕواڵی و هەرزەکاری هەبێت. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز ڕەئوف سابیر کە بەڕێزیان بەرپرسی ڕێکخراوی پەروەردەی خێزانن، ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. بەخێربێی مامۆستا. بەخێربێی زۆر مامۆستا، سوپاس بەیانی باش. زۆر سوپاس بەیانیتان باش. زۆر بەخێربێی سەرچاوان. مامۆستا سەرەتا با پێناسەیەک بۆ سایکۆلۆژیای ڕواڵ یاخود هەرزەکار بکەین. بەڵێ. تەمەنی هەرزەکاری ئەو تەمەنەیە کە وەرچەرخانێک دروست دەکا لە قۆناغی مناڵیەوە، لە تەمەنی مناڵیەوە بۆ تەمەنی هەرزەکاری، کەوتۆتە بەینی هەردوو، نێوان هەردوو تەمەنەکەوە. دیارە وەکو جەنابت باست کرد ئەوە هەموو تاکێک کە شانسی ئەوەی هەبێت تەمەنێکی باشی هەبێت بە بگاتە گەنجی و کامڵ بوون بە قۆناغی هەرزەکاریا ئەبێت تێبپەڕێت. ئەم تەمەنە کۆمەڵێک وەرچەرخان دروست دەکا، ئەویش وەرچەرخانی بەجێهێشتنی قۆناغی مناڵیە. قۆناغی مناڵی قۆناغێکی قۆناغێکە کە لە نێو خێزانا پێناسە ئەکرێت. مناڵ چۆن ئەڵێیت زۆر بزێو نییە بەوەی کە سەرکێشی بکا یان خاوەنی بڕیاری خۆی بێ، پابەندە بە بڕیارەکانی باوک و دایک و خێزان. بە یاساکان، بە ڕێنمایەکان، بە زۆر شت و ئەگەر مەسەلەن دەرچوونێکیش هەبێ، بزێوییەکیشی هەبێ مناڵەکە بەو شێوەی هەرزەکاری نییە، چونکە هەرزەکاری قۆناغێکە ئەو قۆناغە قۆناغی دروستبوونی متمانە بەخۆبوونیەتی، بۆچی؟ لەبەر ئەوەی فەسلەجەی ئەگۆڕێ و باڵا و کێشی زیاد دەکا و ئەو شتانەی کە کاتی خۆی لە جیهانی مناڵیا بە بچووک بە گەورە بینیونی ئێستا وردە وردە بچووک ئەبێتەوە بە ئاستی ئەوەی کە خۆی ئەتوانێ کۆنتڕۆڵیان بکا چ وەکو کەسەکان کە هەتا دوێنێ بینی باوکی ئەیتوانی مەسەلەن ئەم مناڵە باوەش کا خۆی باوەش کا بەڵام ئێستا ئەزانێت کە باوکی ناتوانێت ئەمە قورس بووە دایکی قورس بووە ئەو شتانەی کە لە ماڵا تا دوێنێ پێویستی بەوە بوو کورسیەک دابنێ بۆی دەستی بیگاتێ ئەمڕۆ تێگەیی کە ئەو پێویستی بەوە نەما هەستەکا ئەو شتانەی کە دەستی بڵێن دایکی دەستی دەیگاتێ ئەمیش دەستی ئەیگاتێ هی باوکی وردە وردە هەندێک لە هەرزەکارەکان چۆن ئەڵێی هەستەکەن کە لە دایکیان باڵا دەسترن بۆ هێز و دەسەڵاتەکان ئەو شتانەی کە دایکی یان باوکی ناتوانێت هەڵی گرێت یان پاڵی نێ یان مەسەلەن شتێک لەو بابەتانە ئەم ئەتوانێ بیکا. بۆیە لێرە لە بیرکردنەوەشا کۆمەڵێک شت دروست دەبێ، لە بیرکردنەوەیا تێ ئەگات ئیتر ئەم پێویستە لە خانەی مناڵ بێتە دەرەوە، بچێتە خانەی گەورەکانەوە، لەسەر سفرە، لەسەر نانخواردن، لە قسەکردن، لە ڕاوەرگرتن، لە بۆچوونەکان، لە بڕیاردانە، لە هەموو ئەمانەدا. کاتێک کە دەبینن گەنج مەسەلەن ئەو هەرزەکارە خۆی دەبینێت هەر وەکو مناڵ مامەڵەی لەگەڵا ئەکرێ هێشتا بەمە توڕە ئەبێت سەرەتای توڕەبوون لەوێوە دەست پێ ئەکات کە کە تێدەگا هێشتەکان ئەو قۆناغی بەجێهێشتووە دەستی گەورە بووە پەلەکانی گەورە بووە جسمی گەورە بووە بەڵام هێشتەکانە هەر وەکو مناڵ هەڵسوکەوتی لەگەڵا ئەکەن هێشتا قاپەکەیان بۆ نەگۆڕیوە بە قاپی مناڵی خواردن و واتا چێشتەکەی ئەکرێ بۆ بڵێین ئەو تێکەن. تەمەنی ڕواڵ ئەو قۆناغەیە بەڵێ. هەڵچوون تیایدا زیاترە؟ بەڵێ. هەڵچوون تیایدا زیاترە هەڵچوون یانی بەس تێیدا. بە زوو بە زۆر زوو یانی تووڕە ئەبن بە زۆر شت بەڵێ تووڕە ئەبن بەڵێ بەڵێ یانی تا بەڵێ. مامەڵەکە تۆزە مامەڵەیەکی هەستیارە لەگەڵیان. زۆر هەستیارە بە هۆکاری ئەوەی ئەمە چۆن ئەڵێی لەم قۆناغی ڕواڵە یان لەم قۆناغی هەرزەکارییە هەرزەکار ئەیەوێ ناسنامەیەک بۆ خۆی دروست بکا. ئەم ناسنامەیە وێنەیەک بێ کە پیشان تێکڕای کۆمەڵگای با. پیشانی بدا کە من گەورە بووم. پیشانی بدا کە من خاوەنی بڕیارم، کە پڕۆژەم هەیە، کە من ڕەئی و بۆچوونم هەیە. دیارە لە قۆناغی مناڵی وەکو ئەوەی کە ئێمە بمانەوێ پێناسەی بکەین، قۆناغی مناڵی قۆناغێکە هەمیشە مناڵ حەزەکا زوو لێی دەرچێت. حەزەکا بۆچی لێی دەرچێت؟ بۆی بگا بە خواست و ئاواتەکانی کە ئەوەیە. بۆ نموونە مناڵان یاری بە. بوکەڵەکان ئەکەن وەکو سەیارە وەکو تەیارە وەکو ئەم شتانە ئەمە کە یاری پێیەکا یەکێکە لە ئامانجە دوورەکانی کە ئەوێ پێی بگات ئەم هەتا کەی یاری بە ئوتومبێلیکی بوکەڵە بکا هەتا کەی مەسەلەن یاری بە شتێکی تر کا کە ئەوە ئیتر ئەیەوێ پێی بگا بگاتە ئەمە لە قۆناغی هەرزەکاریە کاتێک لەمە دەرەچێ ئەچێتە قۆناغی هەرزەکاری هەستەکا ئیتر ئەمە کاتی ئەوەیەتی پێ بگا بێجگە لەمە ئێمە لە ڕووی فەسلەجیەوە شتی تریش هەیە کە گۆڕانکاری تیا دروست ئەکا وەکو جەنابت باست کرد توڕەبوون یەکێ لە هۆکارەکانی توڕەبوون بیرکردنەوەکانە یەکی کەش گۆڕانکاری هۆڕمۆنیە چونکە گۆڕانکاری هۆڕمۆن زۆرجار لە ئەمە کە ڕاستە بۆ هەردوو ڕەگەزەکە ڕاستە بۆ مێش و بۆ نێریش ئەوە هەردووکیشی توڕە ئەبێ بەڵام بە هەریەکە بە تەبعی خۆی کچ وەک کچ توڕە ئەبێ وەکو کوڕ توڕە نابێ وەکو کچ مەسەلەن هەڵوێست وەرەگرێ وەکو کوڕ نا کوڕیش وەکو خۆی وەکو ئەوە هینەکە بۆیە هەریەکەیان بە نەریتی خۆی ئەیەوێ ئەوە بکات. باشە مامۆستا بەڵێ. کەواتە چ تەمەنێک بە تەمەنی هەرزەکاری و ڕواڵی دائەنرێت، هەروەها ژینگە و ئەو ژینگەی کە ئەو کەسە تیایەتی تا چەند کاریگەری لەسەر ئەوە بێت کە ئەو کەسە زووتر بچێتە تەمەنی ڕواڵەوە یاخود درەنگتر بچێتە ناو ئەو تەمەنەوە؟ بەڵێ. ژینگە تا چەند ڕۆڵی هەیە؟ بە بە شێوە زانستیەکەی کە داندراوە، بە تێکڕا کە داندراوە، بڵێین بۆ هەردوو ڕەگەزەکە بە بێ جیاوازی کە داندراوە، لە تەمەنی دوانزە ساڵیەوە پێ دەنێتە قۆناغی ڕواڵیەوە هەتا ئەگاتە تەمەنی 18 ساڵی. لە تەمەنی 18 ساڵی ئەبێتە خاوەنی قەراری خۆی. ئەبێتە خاوەنی بڕیاری خۆی. ئیتر ئەتوانێ خۆی قەرار با، قەرارەکانیشی، بڕیارەکانیشی تەندروستە. بەڵام لێرەدا لە لە نێوان هەردوو ڕەگەزەکە کە نێر و مێیە جیاوازی هەیە لە گەیشتن بە قۆناغی هەرزەکاری. قۆناغی هەرزەکاری لەگەڵ قۆناغی باڵغبوونا دوو شتی لێک جیاوازن لە ڕووی زانستییەوە. باڵغبوون گەیشتنی یان پێگەیشتنی پێگەیشتنی لایەنە جنسییەکەیە. کاتێک کە جنسی پێکا یانی لە تەمەنی دوانزە ساڵی مەسەلەن لە کوڕان و لە کچان تا ڕادەیەک دوای دوانزە ساڵی ئەچنە قۆناغی باڵق بوونەوە بەڵام قۆناغی هەرزەکاری لە دوای باڵق بوون ئیتر دەست پێ ئەکا زاهیرەکانی جیاوازە یانی شتەکانی جیاوازە جا لە گەنجێکەوە بۆ گەنجێکیش یانی لە لە بینی نێر و مێ جیاوازە چونکە ڕەگەزی مێ زووتر باڵق ئەبێ و زووتریش ئەگا بە قۆناغی هەرزەکاری و زووتریش تێپەڕی ئەکات. هەیە تاخیر بێت بۆ نمونە بەڵێ. ئەم چەند ساڵە پێش کەوێ بۆ بەڵێ. نمونە قۆناغی ڕواڵی پێش کەوێ لە و ناو دواش ڕەگەزی بکەوێ بەڵێ. لە گەن لە کچ و کوڕ لە هەردووکیان بەڵێ. شتی وا هەیە؟ بەڵێ شتی وا هەیە مەسەلەن بۆ نمونە کچان کچ هەیە لە قۆن لە تەمەنی نۆ ساڵیە ئەگات بە قۆناغی باڵق بوون و دواتر هەرزەکاری هەیە لە دە ساڵیە هەیە لە یانزە ساڵیە بەڵام نۆ ساڵی زۆر دەگمەنە دە ساڵی ئەگەری تۆزێ زیاترە یانزە ساڵی ڕێژەیە ڕێژەی هەیە مامۆستا لەوەیە شتێک بەڵێ. هەیە ئەڵێن ئەو کەسانەی کە لە ژینگەیەکی گەرمان لە شوێنێکی گەرمان لە وڵاتێکی گەرمان ڕەنگە ئەو کەسانە زووتر بچنە تەمەنی ڕواڵیەوە قۆناغی ڕواڵیەوە ئەمە تا چەند ڕاستە؟ ئەمە ژینگە کاریگەری هەیە؟ بەڵێ ژینگە بە تەئکید کاریگەری هەیە و ئەوەی کە باسیشیان کردووە زۆر ڕاستە. ناوچە گەرمەکان هەتا تەنانەت لە ڕووی پێگەیشتنەوە زووتر پێ ئەگەن. وروژانی لایەنی سێکسی و ئەمانەشیان هەتا ڕادەیەکی زیاترە لە خەڵکی ئاساییتر و بەڵام وەکوو قۆناغەکە ئەتوانین بڵێین هەمان قۆناغ هەمان مودە یان هەمان ماوەی پێویستە لە دوانزە ساڵی ئەگەر لە بە عام بێت ئیحتمالە ئەوان لە یانزە ساڵی یانی ساڵێک زووتر یانی ناوچە ناوچە ساردەکان زیاتر ئەوە ئەبێ. باش مامۆستا زۆر جار تێگەیشتن لە گۆڕانکارییە هۆڕمۆنییەکان یان گۆڕانکارییەکانی قۆناغی فسلەجی بێگومان لە قۆناغی ڕواڵییە تۆزە قورس بێ بۆ. گەنجە ڕواڵەکە یانی چۆن تێبگەن یانی پرسیار لە کێ بکەن خۆیان تێگەن لەو حاڵەتی خۆیان دەتوانن دەربڕی حاڵەتی خۆیان بن یان ئەبێ ئێمە بیانبینین دایک و باوک چواردەور بیانبینێ ئەو مامەڵەیە چۆنە ئەو تێگەیشتنە چۆنە چ کاتێک پێویستە کات ئەمانە پیشانی پزیشک بدرێن یانی بۆی حاڵەتە فسلەجیەکەی کە باست کرد لەلایەن ئاسایی بێتەوە یانی پێیان بوترێ کە ئەمە دۆخێکی ئاساییە و هەموو مرۆڤێک بەم جۆرە پێیا تێپەڕێ. بەڵێ دەست خۆش ئەوە پرسیارێکی زۆر زۆر گرنگە زۆر کات چۆن ئەڵێی خێزانەکان یان دایک و باوک وا تێدەگات کە جۆرێکە لە تەمسیل کردن قۆناغی هەرزەکاری هەنێک وا تێئەگەن کە بیانویەکە بۆ کۆمەڵێک شتی تر بەڵام ئەوە چۆن مناڵێک کە کاتێک لە دایک ئەبێت ئەگەر دایک و باوکی بە دەورەیەوە نەبن، ئەگەر شیری پێ نەدەن و ئەگەر پاک و خاوێنەکەی نەپارێزن، بە دڵنیاییەوە ئەو مناڵە ناتوانێت بژیت. ڕاست. قۆناغی هەرزەکاری بە هەمان شێوەیە بەس بەڵام پێویستیەکانی جیاوازە. ئەم پێویستی بە شیر نیە، ئەم پێویستی بە سۆزداریە. ڕاست. پێویستی بە سۆزداری دایک و باوکە. ڕاست. پێویستی بە سۆزداری دەوروبەرەکەیەتی. لە کاتی قۆناغی مناڵیە مناڵ پێویستی بە سۆزداریە بەڵام لە قۆناغی هەرزەکاری زیاتر زیاتر پێویستیەتی پێویستیەتی کە سۆزداری بۆ پیشان بدرێت و پێویستیەتی فێری سۆزداریش بکرێت چونکە سۆزداری بێجگە لەوەی کە شتێکە لە ڕۆحا هەیە شتێکە فێربوونیشی هەیە چۆن سۆزی خۆی دەربڕێ بۆ دەوروبەرەکەی. هەنێک لە گەنجەکان لەبەر ئەوەی لە ماڵەوە کەسوکاری دایکی، باوکی سۆزداری بۆ سۆزداریان بۆ دەرنەبڕیوە، کاتێک کە مەسەلەن گەورە ئەبێ لە دوای گەنجێتی خێزان دروست ئەکا لە ژنان و لە پیاوان دەبێتە عوقد دەربڕینی سۆزداری ئەبێتە عوقدەیەکی نەفسی، گرێیەکی دەروونی تەنانەت بۆ خێزانەکەی دەری نابڕێ و لە ناخیشەوە خۆشی ئەوێت. زۆر باشە کەواتە مامۆستا بە گشتی چەندە گرنگە ئەو ڕواڵە ئاگادار بێت لەو گۆڕانکاریانەی چ گۆڕانکاریە هۆرمۆنیەکان چ گۆڕانکاریە جەستەیەکان کە بەسەر ئەم ڕواڵەیە چەندە گرنگە دایک و باوک هاوڕێیانە بتوانن تاوی ئەو بابەتانەی کە تایبەت بێت بە تەمەنی ڕواڵی و هەرزەکاری بەو ڕواڵەکەیان بڵێن بۆی دواجار وەکو چۆن ئەڵێی لە کاتێکا کە ئەم گۆڕانکاریانەی بەسەرایە توشی شۆک نەبێت زانیاری هەبێت لەسەر ئەو تەمەنە. بەڵێ ئەوەی کە زۆر گرنگە دایک و باوک پێش ئەوەی ببێتە دایک و باوک بەر لەوەی ببێتە دایک و باوک پێویستە من زۆر جاریش ئاماژەم بەوە کردووە لە ڕەگەزی مێ پێویستە فێر بکرێت کە چۆن دایکایەتی بکات کاتێک ئەڵێین دایکایەتی بۆ تەمەنی یەک ساڵ و دوو ساڵ نا بە تەنها هەتا دایکایەتی دایکایەتیە هەتا ئەم مناڵەی لە تەمەنا هەبێت مەسەلەن بۆ نمونە کەسێک تەمەنی گەیشتۆتە 50 60 ساڵ بەڵام دایکی هەیە هێشتا پێویستی بە سۆزی دایکایەتیە و لە تەمەنی هەرزەکاریە زیاتر پێویستی بەو تەمەنە ئەبێت. ئەوەی کە زۆر گرنگە بۆ تێگەیشتن لەو لەو گۆڕانکاریە تێگەیشتنەکە لێرە کۆمەڵێک کردارە کە لەسەر دایک و باوکەکانە ئەنجامی بەن. بە هیچ جۆرێک پێویست ناکات تۆ ئامۆژگاری هەرزەکار بکەیت چونکە ئامۆژگاری هەرزەکار لە کوڕان و لە کچان هەمووی ڕەت بوو ڕەت باشە کردنەوەی مامۆستا ئێستا هەیە. ئەمە کێشەکەیە من ئەزانم بەڵێ. زۆرێک لە دایکان و باوکان ئەم گرفتەیان هەیە بەڵێ. خۆی ئەو قسەی تۆ زۆر زۆر تەواوە لە ڕووی زانستیەوە ئامۆژگاری کردنی هەرزەکار یان ڕواڵ لەو تەمەنەیا تۆزێک گرفت دروست دەکات توندوتیژی ئەکات. توندوتیژی ئەکات بەڵێ. دەم خۆش بەڵام زۆر جار دایک و باوک کێشەی لەگەڵ دەربڕینەکانی ئەم ڕواڵەیە هەیە بەڵێ. هەندێک جار هەندێک قسە هەیە پێش ئەمە ئێمە تەوەرێکمان هەبووە لە قسە بیوێژە بیبێژ بیبێژە ئینجا بیوێژە بەڵێ. ئەو ئەمانەی نیە ئەم فلتەرانی نیە و ئەیڵێ یانی زۆر جار دایک و باوک من ئەزانم من تەنها بە بینیومە مەزاجی خۆی. بە مەزاجی خۆی ئەم ڕواڵە ئەم قسانە ئەم دەڕبڕینە ئەکات هیچ حسابێکیش بۆ چواردەور ناکا دایک و باوک لەمانەیا کێشەی هەیە ئەگەر ئەمە بە ئامۆژگاری نەبێ حەلی چیە چارەسەری چیە؟ جا من تکام وایە دایکان و باوکانی خۆشەویست کە من و تۆ قسە دەکەین ئەوانیش بە ئامۆژگاری لە ئێمەی وەرنەگرن ڕاست. بەڵکو بە یاسایەک وەریگرن کە ژیان یانی ژیانی هەر تاکێک پێویستی بەم یاسایە لێرە پێویستە ئەمە بگۆڕن پێش ئەوەی ئەوان قسەکەر بن بۆ هەرزەکار ئەبێ جێگرێکی باش جێگرێکی باش ڕاست. جێگری باش تۆ ئەو کاتە تێئەگەیت ئەم گەنجە چی لە تۆ ئەوێت خەونەکانی چییە؟ تەبعەن خەونی هەرزەکار لەگەڵ خەونی گەنجا دوو شتی زۆر لێک جیاوازن. خەونی هەرزەکار خەونێکە ئانییە، کاتییە، یانی تەنها لەو ماوەیە لەو ماوەیە کورتە. بەڵام خەونی گەنج خەونێکی دوور و درێژە، یانی هەتا تەنانەت ئەگەر جوان سەیری بەرنامەکانی بکەی حساب بۆ پیربوونیشی ئەکا، بۆ خانەنشینیەکەشی ئەکا چی بکا. بەڵام هەرزەکار نا بەس ئەو کاتەی کە تیایەتی ئەو کاتەی مەسەلەن بۆ نموونە یەک شت نموونەیەکە بەمێ هەرزەکار زۆربەی زۆری هەرزەکارەکان ئەگەر پارەیەکی زۆریان بەیتێ بە یەک ڕۆژ ئەگەر ترسی نەبێ لێپێچینەوەی لەگەڵا نەکرێ هەمووی خەرج ئەکات حساب بۆ بەیانی ناکات ئەگەر خواردنێکی باشی بەردەستی بکەوێ یانی مەسەلەن بۆ نموونە ئەگەر دوو کیلۆ گۆشتی بەردەستی بکەوێ خۆی ئەزانێ لەوانەیە بتوانێ ڕوبعە کیلۆیەک لەم گۆشتە بخوا بەڵام هەمووی ئەبرژێنێت. گرنگ نییە بەلایەوە چی ڕووەدات یەعنی ئامانجەکانی کورتمەودایە ئەجا لێرەدا کەواتە دایک و باوکەکان ئەبێ لەوە تێبگەن لەوە تێبگەن ئێمە گوێ لە گوێ بگرین بزانین بەرنامەی ئەو چی ئەبێ بە خۆی بڵێین ئەگەر ئێمە دوو کیلۆ گۆشتمان کڕی بۆ ئەوەی کە ئێمە پارەکانمان سەرف نەکەین چۆن بەکاری بێنین خۆی ئەیزانێت گەنجەکە ئەگەر پێی بڵێی خۆی بەرنامەت بۆ دانێ کاتێ خۆی بەرنامەی بۆ دانای خۆشی جێبەجێی ئەکات مەسەن خۆی ئەڵێ وەڵا وا باشترە مەسەلەن ژەمی نیو کیلۆی لێ ببڕین کەواتە بەشی چەندمان ئەکات دوو کیلۆکە بەشی مانگێکمان ئەکات چوار هەفتەیە یانی ئەها بەخۆی بوترێت خۆی ئەزانێ زۆربەی زۆری گەنجەکان کە توندوتیژ هەرزەکارەکان ببورن کە توندوتیژ ئەبن کاردانەوەی ئەو خراپی مامەڵە کردنەی کەسوکارە کە لە ماڵەوە ئەیکەن مەسەلەن بۆ نمونە لە شوێنێکە پێی ئەوەندەیان پێ وتووە کاکە سەعی بکە سەعی بکە لە قوتابخانە بۆی دەرچیت ئەمە لەگەڵ لەگەڵ بیستنی هەر وشەیەکی سەعی کردنە عوقدەیەکی نەفسی بۆ دروست دەبێ ڕاچڵەکاندنێکی بۆ دروست دەبێ لێرەدا ئێمە ئەبێت چی بکەین ئەبێ پێی نەڵێین سەعی بکەین ئەبێ بێین گوێی لێ بگرین پرسیاری لێ بکەین نەڵێین تۆ تۆ نا کە ئەو بێ ئەڵێین گەر قوتابیەک لە قوتابخانە دەرنەچێ باشە چارەنووسی چی لێیەت با ئەو قسەت بۆ بکا ڕاستە ئەها دەرەنجامەکەی پیشان بدە. بەڵێ بەڵێ ئەم شتانە چۆن ئەڵێیت بیکەی بە workshop خۆزگە ئێمە بمانتوانیایە مەسەن باوکان و دایکان و خێزان وا لێ بکەین فێر ببوونایە بە وروژاندن، بە پرسیارکردن بیانتوانایە ئەو شتەی کە لە ناو دڵی هەرزەکارە یان لە دڵی بەرامبەرەکەیە بە پرسیارکردن بگەیشتایە نەتیجە. پەروەردە ئەم ڕۆڵەی نەبینیوە مامۆستا، یانی پەروەردە نەیتوانی ئەم ڕۆڵە ببینێت، منداڵ تێبگەیەنێت لە سەردەمی پەروەردەییدا تا ئەگاتە قۆناغی ڕوا بڵێ ئەمە گۆڕانکارەکانە تۆ کە چویتە ئەو قۆناغە ئەمە ئەمانە چاوەڕێت دەکا. ئەزانی کاک ئاری ئێمە یەک کێشەی زۆر زۆر گەورەمان هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە پڕۆگرام کردنی بابەتەکانی پەروەردەی خێزانی لە ناو ناوەندەکانی خوێندنا ئەویش نەبوونی پەروەردەی پەروەردەیە بە گشتی و پەروەردەی جنسی. ڕاستە. زۆر جار گەنج بڵێن پێویستە لە پێش گەیشتن بە قۆناغی هەرزەکاریە پێویستە ئەمەی تێبگەندرێت کە تۆ تۆ ئەچیتە ئەم قۆناغەوە کە چوویتە ئەم قۆناغەوە ئەمانە دروست ئەبێ کە ئەمانە دروست بوو لێکەوتەی ئەمانە پێویستە ئاوا مامەڵە لەگەڵ جسمی خۆتا لەگەڵ ئەندامەکانی لەشی خۆتا لەگەڵ خۆتا ئاوا مامەڵە بکەیت. باشە بەڵێ. مامۆستا زۆر کات هەیە دایک و باوک ئەڵێ هەرزەکارەکەمان یاخۆ ڕواڵەکەمان زۆر کەللە ڕەقە قسە قسەی خۆیەتی ڕەنگە ئەو ڕێنمایانەی کە بەڕێزت باست لێوە کرد دایک و باوک دانیشتبێ بە شێوازێکی تر لەگەڵ ئەو ڕواڵەیانە لەگەڵ مناڵەکانیانە گفتوگۆیان کردبێ بەڵام ئەبینی هەر قسە قسەی خۆیەتی لەو کاتانەیە بێ دایک و باوک چۆن و بە چ شێوازێکی تر مامەڵە لەگەڵ ئەو ڕواڵەیانە بکەن. دایمەن دایک و باوکەکان یەک کێشەی گەورەیان هەیە کێشەکەش ئەمەیە هەسەکە کە ئەم گەنجە یان با بڵێین ئەم هەرزەکارە دەچێتە ئەو قۆناغەوە ترسی ئەوەیان هەیە هەموو کۆنتڕۆڵکردنەکەیان لە دەستدا بێت. ئەمەش کە کاتێک گەنجەکە هەست پێکا بەردەوام دایک و باوک هەر دەیانەوێ بیانخەنە بیکەنەوە ژێر سەیتەرەی خۆیان و کۆنتڕۆڵەکە هەر لای ئەوان بێت، ئەلەویا دروست ئەبێ کێشەکە. بۆیە هەندێک گەنجان. هەندێک گەنج بە جۆرێک وەکو ئەوەی جەنابت باست کرد نەک شەڕانگێز دروست دەبێت، شەڕانگێزیەکەی ئەگا بەوەی کە خۆی ئەبێتە قوربانی. هەنێک لەمانە خۆیان ئەخنکێنن، هەندێک خۆیان ئینتحار ئەکەن، هەندێک خۆیان بریندار ئەکەن، هەندێک ئینتقام ئەکەن، لەناو ماڵا شەڕ لەگەڵ ئەندامەکانی خێزان ئەکەن، هەندێکیان ئەندامەکانی خێزانیان باوک و دایکیشیان بریندار ئەکەن. بۆ ئەمە تەنها دەیەوێت شتێ بسەلمێنێ، بەڵام ئیرادەی یان دەربڕینەکەی یان تواناکانی یان شێوازەکەی یان ئەتەکێتەکەی خودی هەرزەکارەکە ناشزانێ بە چ ڕێگایەک بیکا. بۆیە هەموو جارێک پەنا ئەباتەوە بۆ چی؟ پەنا ئەباتەوە بۆ توندوتیژییەکە، ئەیەوێ بە توندوتیژییەکە. ئەم خەسڵەتە هەندێ جار هەڵگری خەسڵەتەکەی مناڵییە کە مناڵەکە برسییە بێ هەراگریت، کە تونییە بێ هەراگری، کە خەوییە هەراگری، کە خۆی پیس کرد بێ هەراگری. بەڵام لەوێ گریانەکە نییە، شەڕانگێزییەکە هەیە. هەر ئەوەیە بەڵام بە جۆرێکی تر گوزارشی لێکراوە. بۆیە باشترین شت ئێمە دەبێت لەوە تێبگەین کە کۆنتڕۆڵکردنی هەرزەکارەکان یان کۆنتڕۆڵکردنی ئەو چینەی کە لەبەردەست ئێمەیە مەرج نییە من هەر کۆنتڕۆڵی کەم، من ئەبێت جارێک ئیتر وردە وردە ئسلوبەکانم بگۆڕم، لە مناڵیا چۆن مامەڵەم کردووە، لە هەرزەکاریا ببمە هاوڕێی. باشترین شت ئەوەیە کە دایک و باوک، کە کەس و کار، ئەو پەروەردەکار ببێتە هاوڕێی و بتوانێت بگاتە ناخی، بگاتە ئەوەی کە ئەوەی کە لە ناخی ئەما بیری لێکاتەوە بە بێ شەرم بیڵێ. چونکە بە هەزاران پرسیار ئێمەش خۆمان بەو قۆناغەیا تێپەڕێوین. بە هەزاران پرسیار لە لای من دروست ئەبێت. باشە ئەم پرسیارانە کێ وڵام باتەوە؟ ئەم پرسیارانە لە وڵاتی ئێمە هەمووی وڵامەکەی شەرمنانەیە. هەندێک جار بۆیە ئێمە خۆمانی لێ دزینەوە، ناچین بەلایا. ئەمەش ئەبێتە شتێک کە لەناو دەروونی ئەو کەسەیا پەنگە خواتەوە و لە دواجاریشا شەڕانگێزی لێ ئەو ئەکەوێتەوە. گرێیە لەگەڵ خۆیا هەڵەگرێ بۆ تەمەنەکانی بۆ تری. تەمەنەکانی تر. دەستەکانت خۆش بێ مامۆستا دەست خۆش ڕەوش بێ سابیر مامۆستا. بەرپرسی ڕێکخراوی زۆر سوپاس. پەروەردەی خێزانی. سوپاس بۆ وتەکانت. سوپاس بۆ سوپاس بۆ ئێوەش. ئامادەبوونت. سوپاس بۆ ماندوو ئێوە. نەبی. دەست خۆش بێت.